بەڕێز کاگەت هەمبەرزانانی بۆ خۆی کەسایەتێکی سیاسی و کەسایەتێکی کۆمەڵایەتی دیارە لە کوردستانە سەردانی جەنابی کاک بافڵی کردووە و من بۆکەوەی کە جەناب تەڵێی معلوماتم نییە لەسەر ئەوانە بەڵام وەکو ئاساییە ینی بەڕێزیان سەردانی یەکێتی نیشتیمانی کوردستان بکە یا سەردانی کاک بافڵکە و هیچ کێشەیەکمان نییە ئێمەدا وەکو کەسایەتێکی پەیوەندیێکی سیاسی یا پەیوەندیێکی کۆمەڵایەتیە سەردان و یەکتربینیەکان وەڵاهی بن ئاگام لە سەردانەکە و یان دانوستانەکانی نێوانی ئەو دوو بەڕێزە نییە بەڵام بەڕای من ینی شتێکی ئاساییە کەسایەتێکی دیاری سیاسی و کۆمەڵایەتیشە بەڕێزێت هەمبارزانی و لە مێژەوە لەگەڵ یەکێتی پەیوەندی هەبووە قسەیەکەی لەوەی کە ڕەنگە ئەتەمبارزانی بیەوێ هێزێکی سیاسی دروست کاتووە یەشێتی کارئاسانی و پشتیوانی بکە ئەمنیەتە هەیە لە لای یەکێتیەوە بۆ پرسێکی وایە ئەمە لە فەجوڵێنراوە نەمزانیەوە هەنی ئەو بەڕێزە بە تەمای کارێکی وابێەوە گەڕێتەوە بە خۆی توانە پرسیار لە خۆی بکەن کاک پۆڵاو بابەتانە زۆر قسەی لەسەر دەکرێتەوەی کە دەوترێ یەکێتی بەڕوونی بە پارتی و تۆ چۆن هەنگاوم بەرامبەر بنی ئاوا هەنگاوت بەرامبەر دەنێمەوە جوڵاند نیم دۆسێش پەیوەندیدارە بە نزیک بوونەوە پەیوەندی لاور شێخ زەنجی و مەسرور بارزانی ئەم نزیکایەتیە ئانی ڕەتفعلەکەی ئەمە بۆ یاخۆ دوۆک تۆڵی بابەتی شیدی کێوەندێکی واگەدار بن ئەمە لەسەر بابەتی هەندێ نووسین نوشتی وا کە هەبوو بوو یەکێتی ئەڵێ هەموو هەڵوێستێک یان نووسین بە نووسین وشە بە وشە جا بدرێتەوە ئمە بەسمانەوە بوو کە لە کۆمەڵێ بابەتە هەندێک قسە بۆ یەکێتی هەڵبەسراوە یا هەندێشتی شوێنراو هەبووە بۆیە ئەمە وەکو یەکێتی وەکو هەم مەبدەی خۆمان وەکو هەمیشە قەنەعەتمان وایە ئەبێ هەموو نووسین بە نووسین جواب بدرێتەوە وشە بە وشە جواب بدرێتەوە لەسەر ئەوە ئەو قسانە ماوەتەوە